بەناوی خوای بەخشندە و میرەبان بینەرانی ئازیز و خۆشەویست من ئیبراهیم زیاد پێ خۆشحاڵم جارێکی دیکەش لە بەرنامەی مایکی پەیام بە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە ئازیزان لێک جیابوونەوەی هاوسەران یاخود تەڵاق ساڵانە ڕوو لە زیادبوونە دەبینین ئامارەکان پێمان دەڵێن لە ساڵی ڕابردوو لە هەرێمی کوردستان نزیک 12 هەزار کەس لە یەکتری جیابوونەتەوە جا کۆمەڵێک هۆکاری هەیە من ئەمڕۆ لە هاوڵاتیان دەپرسم هۆکارەکانی لێکجیابوونەوەی هاوسەران بۆچی دەگەڕێتەوە؟ بۆچی لەنێو کۆمەڵگای کوردی ساڵ لە دوای ساڵ ڕێژەی جیابوونەوە ڕوو لە زیادبوونە؟ ئەی چی بکەین و چۆن بتوانین ئەو ڕێژەیە کەم بکەینەوە؟ ئێوە لەگەڵمانا بن، من سەرنج و بۆچوونی هاوڵاتیان وەردەگرم. بینەرمان بن. مەسەلەن من ژنی لۆ کوڕی خۆم بینم پێی دەڵێم یعنی ئەگەر لێی ڕانەبینم وەڵی لۆی ناینم لەبەرئەوەی ئەمن ناتانم دەستی یەکەشکە لە قۆرتینێم زۆر کەس هەیە ئەو نوعە خەیاڵە دەکا دەڵێ وەڵا ژنی لۆ دەینم دەیکەمە پیاو. هۆکارەکان زۆرن یەعنی ناتانم پەنجە لەسەر خاڵەشان دابنێم وەڵایی پەنجە لەسەر خاڵەشان دابنابایە پەنجەم لەسەر دارایی دادەنا. پێشان خەرێک قەناعەتی هەبوو بە شتێکی کەم قایل دەبوو ئەو شتانەی کە ئێستا هەیە لە پێشان نەبوو. دەبینین ساڵ لە دوای ساڵ ڕێژەی جیابوونەوەی هاوسەران لە یەکتری ڕوو لە بەرزبوونەوە دەکات، بە بڕوای تۆ هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە؟ بە خودای ئەمن قەناعەتم وایە هۆکارەکەی لەوە دوو سێ شتان دەگەڕێتەوە ئەوەلەن بەڕاستی لە کۆمەڵگای ما چەند شتەک هەبوو زوو بەمە گەیشت یعنی قەزای ئەنتەرنێت و ئەو شتە زوو لە پڕەک بوو یعنی گەنجەکانمان یعنی ئەوەی نەبوو یعنی بە تەدریجی بێن دومیش خوێندن و دراسەت و ئەو شتانە ئەمە وەختی خۆی لە کۆڵانێ ئەگەر غەڵەتەکمان بکردبایە شتەکمان بکردبایە نەدەگۆ دەچم بە بابت دەرێم دەگۆ سبێنێ دێم لە کن مامۆستای شکات لێ دەکەم مامۆستا کیانێکی گەلە گەورە بوو سێمیش شیش ئەوەیە دیوەخان گەورە و گسکاتی ئەو شتە نەما پێشترێ خەڵک دیوەخان هەبوو پیاو ماقول هەبوو گەورە هەبوو دەچوون ڕاپرسیان لەگەڵ دەکرد قسەیان لەگەڵ دەکرد یعنی مشکلەکان لە ناوەخۆ حل دەبوو بەس ئێستاکە هەر بخۆی ئەوی هەیە بخۆی دەرێ ئەمن میرم یعنی لە شتەشی ناترسێ یعنی بەخۆی وەدەزانی هەموو شتەکی دەزانیتن. واتە نەمانی ڕێز و تەقدیری جاران یەکێکە لە هۆکارەکان کە ڕێژەی جیابوونەوە ڕووی لە بەرزبوونەوە کردووە. سەرەڕۆیی و سەرەڕۆیی و یعنی ئەو شتانەیە یعنی دەوری هەیە لە جودابوونەوە مەسەلەن من ژنی لۆ کوڕی خۆم بینم پێی دەڵێم یعنی ئەگەر لێی ڕانەبینم وەڵی لۆی ناینم لەبەرەوەی ئەمن ناتانم دەستی یەکەشکە لە قۆرتینێم زۆر کەس هەیە ئەو نوعە خەیاڵە دەکا دەڵێ وەڵا ژنی لۆ دەینم دەیکەمە پیاو. من مەبەستم ئەو قسەیە زۆر جاران لە خێزانێک دەبینن کوڕەکەیان خراپە کوڕێکی لەو ئاستەدا نییە کە باش بێت زۆیان زۆر باش بێت دەڵێ ژنێکی بۆ دێنین بەڵکو زۆر باش بێ لە دوو ئافرەتێکی زۆر باش دەگەڕێن بۆ کوڕە خراپەکەی خۆیان. بەو خودایە تاوانە تاوانەوە لەبەرئەوەی ئەگەر کەسێک تێیدا نەبی بەخۆی بە حەیاتی تێیدا نابیتن بە حەیاتی ناو مجتەمەعی مە هیچ لەو زروفەی لەو زروفەی لەو زروفەی بە حەیاتی نابتە هیچیش یعنی ساغلەم دەردەچیتن. ڕەنگە بەیانی زوڵم لەو ئافرەتە بکات و لێی بدات و. بە تەئکید گەنجێک گە بەخۆی تێیدا نەبی قابیلەتی ژن هینانەی نەبیتن یعنی پیاوەکی متەکامل نەبی محاڵە پێشتر کاکە کەس ژنی نەدەدا کابرایەک خوشکی نەبایە بەخوای زۆر مەجلیسە بوو قبوڵیان نەدەکرد دەیانگۆ ئەو خوشکی نییە ژنیان ئەسڵەن نەدەدایە بەخوای لە بن ناو پێڵاوانیش جێ نەدەبەوە. ئەگەر خوشکی نەبوایە بەڵێ ژنیان نەدەدایە. بەڵێ ئێستا کە دوو درەمی هەیە سەنتەنەتی پێ لێددا نازانی لە چێش هاتیە ئەو پارەیە بەخۆشی لە چێ هاتیە پێشترێ کابرا دەبایە ئەسڵ و نەسەبەکی هەبیتن بەس ئێستاکە ئەوە نەما دوو دیناری هەبیتن تەواو کابرا دەرێ پارە هەیە و تڕمبێلی هەیە و شتی والە بەس پێشترێوە نەبوون نامشتێمە یەکێک ئەگەر خوشکی نەبایە هەر حیسابیشە ئافرەت قیمەتدار بوو ئافرەت کیانی ماڵێ بوو ئافرەت یعنی تاجی ماڵێ بوو بەس ئێستا نا ئافرەت بیتە بەردەستە بەڕاستی یعنی گوناعە. هۆکارەکان زۆرن هۆکارەکان زۆرن یەکەمیان ئەوەیە کە سیلەی ڕەحم زۆر کەمە دووەمیان ئەوەیە بەو خودایە کێشەی ئیقتساد و ژیان و پارە پەیاکردن ئەوەندە زۆرە ئەوەندە زۆرە ئەو هۆکارە بوویتە هۆی سەرەکی هەرە گەورەکەی پێم وایە لەبەرەوەی گەنجێک ئەوڕۆ ژنێ دەینیتن لەو کوردستانەی تەمەشا دەکا ئیشی نییە پارەی نییە داهاتی باوکی لەوانەیە لە سەتا حەفتایان لەوانەیە داهاتی باوکیان لە بۆیان دەمینێتەوە لۆ خۆیان دەبی کاسبی بکەن لۆ خۆشیان ئەگەر گەنجێک بێتە ئەو بازاڕەی ئەگەر سەد هەزاری پێ نەبی و پەنجای پێ نەبی و پێنج سەتی پێ نەبی دوو. 20 وەرەقە و دە وەرەقەی پێ نەبی ناتوانانی کاسی بکە لە بۆ نمونە ئەگەر عربانەشی بکڕی ئەگەر عربانەشی بکڕی لە خۆی پاقلەی بفرۆشی دەبی دە وەرەقەی پێبی یانی وا نەبوونی بە هۆکارێکی سەرەکی دەزانی؟ سەرەکی ژیانە برێی نەرێی هەر کەسێک ئەوەی ڕەت کاتەوە ئەمن لەگەری نیمە باوەڕ بکە مادەی دارایی پارە سەرەکیە لە بۆ ژیان و دەمی خۆشەویستیش کەم بووە هاوسەرەکان بەدڵی خۆیان پێشانەکە بە قسەی داک و بابی هەری دەبژارد نەوعەک بوو ئێستا بەخۆی هەردەبژێری هەر نەجاعەت ناینی خاستەن ئەوانەی کە لە ژێر شا لە ژێر 20 ساڵیەوە ژنێ دێن ئەوانە هەر نازان ئایا چ خانەوادێک لە گەروی گونجاوە عەقلیەتی ئەو کچەی کووە نازانی دەمین ئەگەر بینە لە بۆ پێشکەوتنیش بین ئەگەر ماوەک دەبینی ئێستا لەگەری دەوی زەمەنەکی کەواتە غەریزە لەوانەیە احتیمال ئەمن ئەو قسە لە ڕووی تەلەڤیزیۆنەوە ناشرینە دەیکەم جاری وایە لەگەری دەمینێ ماوەک لە هۆی کاتی دەست ژیانداریەوە یان کاتی دیکە لەگەری دەمینێتەوە ماوەکی پاشانەکە وەک برێی نازانم نەوعەک چاوی لێ تێر دەبی دوایە ماوەک دەی خوازی مانگی دوو مانگ وردە وردە هەنجەتی پێ دەگری ئەو کاتە دەری ئەتوم ناوێ کەسانەشی هەر لۆ خۆی خودی لە خۆی خۆیدا چاو برسیە ئەو ژنەی دەینیتن چاو دەگێڕی لە یەکی دیکە ماوەک لە گەروی دەبی ئەگەرویش نامینێتن ئەوی کەش تەراقەدا ئەوی کەش تەراقەدا یان تقریبا ئەوەی ئەوە یە هۆکار هۆکاری دیکەش هەیە خۆی بەخۆی ڕێژەی ڕێژەی ئافرەتان ڕێژەی کچان لە هەموو کۆمەڵگایەکان کەمەک زیادی کردیە ئەویش هۆکارەکەی نازانم چییە کەمەک زیادی کرد ڕێژەی زۆری ڕۆژەی نەینانی ژنان لەلایەن گەنجەکانەوە کۆچکردن لە بۆ دەرێ ڕێژە زیادەکان ژوەی لاتە تقریبا وەک برێ کوڕ لە خۆبایی بووینە ینی شێوازەکی لاتە چاوە شۆکارەکە زۆر باشە باسی نەبوونیت کرد باسی کۆمەڵێک هۆکاری دیکەت کرد باشە خۆ چەند ساڵێک بەر لە ئێستا دایک و باوکی ئێمە باپیرانی ئێمە نەبوون بوونە بە نەبوونیش لەگەڵ یەکتریا ژیاون بۆچی ئێستا لەسەر نەبوونی هاوسەران ئارام ناگرن؟ پێشبڕکێی ژیان نەبوو ئەو کات ئەو کات ئێمە برێن ئەگەر ڕۆژی هەشت نۆزدە هەزار دینارمان ئیش دەکرد چون نەمار و منداری خۆمان گەلێک خزم و کەسانی دادەنیشت و سوحبەتمان دەکرد و سەفەریشمان دەکرد کاتیشمان زۆر بوو بەڵام ئەوەندە تموعی پێشبڕکێمان نەبوو ئەو سەیارەکی ئاخیر مۆدیلتری هەیە ئەو خانیچکەی خێرا بگەمێ هەر ئیشێ بکەم هەر ئیشێ بکەم هەر ئیشێ بکەم بگەمێ و ناشگەمێ ئەوە ئەوەی لێهاتە وردە وردە هاتوچوو کەم بوو کڕۆنەش یەکجاری لێکرد کە یەکجاری ڕەحم و سیلەی نەهێشت لە بەینی خەرکی کەواتە وەک بری ڕەحمی تێدانێ دەشینی ڕەحمی نییە هەندە بێویژدانە هەندە بێ زەمیرە پاش دوو مانگان دەرکەی مەحکەمە دەرجێت پێ دەگی تەلاق هۆکارەکان زۆر نیە ئەی ناتوانم پەنجە لەسەر خاڵەشان دابنێم وەڵی پەنجە لەسەر خاڵەشان دابنابایە پەنجەم لەسەر دارایی دادەنا ئەگەر بکرابا بەس لەوانەیە کەسانەکەی برێ با ئەمە ژن و مێردیشین و پارەشمان هەیە و پارە ژیانیشمان هەیە و شوکاریشمان هەیە کەچی ناگونجین. وایە حەتمان دەوڵەمەندیش هەیە و لێکدی زیاد. ئەوەی بدەم یانی ئەو ئەو کێشەیەکی دیکەیە ئەوەش نارن دەکا هۆی چاوبرسیتی کوڕەکەی. لە موجتەمەعی ئێمە تەلاقدان دوو هۆی هەیە یان دەبێ پیاوەکە باش نەبێ یان دەبێ ژنەکە باش نەبێ جا لەو عاڵەتەی هەندە جار دەبینی بە مروری زەمان بە مانگێک بە دوو مانگ بە سێ مانگ کە زەواج پێک هات جا هەموو ڕۆژێ ئەم کێشەیە لە ناو خۆیان بینی خۆیان پێک نایە کە پێک نەهات ئاخری ئیجباری چ دەبی یان پیاوەکە ڕازی نابی بەو شێوەیە یان ژنەکە ڕازی نابی ف ڕوو دەکەن بەرەو تەلاق بەرەو مەحکەمە تەلاق دەبێت لەو عاڵەتێ پیا دەبێت ئەگە پیاوەکە عاقلی بی ڕێزم هەیە لەوەم پیاوەکی ئەگەر پیاوەکە عاقلی بی و ژنەکە عاقلی بی ئەوە ئەو شێوەی تەلاقدان نامینێ هەر نابێ بەس ئەگەر پیاوەکە عاشەچوت و مستەوای ژیانی نەبوو لەگە منداڵەکان یان ژنەکە مستەوای ژیانی نەبوو یان ژنەکە تەتەوراتی ئەوڕۆ زۆر تەوراتی گۆڕایە چۆن؟ برێ ئەوەم دەوێ سیارەم دەوێ ئاخیر مۆدیل ماڵم دەوێ خانیم دەوێ بە چێ دەرێ ئەو کابرا ئیمکانەتی هەیە بەس بۆی دەرنانی ئیمکانەتی نابێ یانی داواکاری زۆرە. داواکاری زۆرە ژنەکە زۆر داواکاری هەیە فەلەو عادەتێک کابرا چی بکات دەرەگە لەگەر لەگەری نەگونجێ ژنەکە کە مەجبورە مەجبور دەبێ مەجبور دەبێت داوای جیابوونەوە بکە هیچ هۆیەکە نییە. باشە مامە ئەتوو تەمەنەکت هەیە خوای گەورە تەمەن درێژکا بۆچی لە پێشووتردا ڕێژەی تەلاق کەم بوو؟ بەێ لە پێشوودا وەکو ئەمڕۆ نەبوو ئیمڕۆ تەتەوەرات پیا بووە ئەوڕۆ گۆڕایە لەگە پێشان پێشان خەرێک قەنەعەتی هەبوو بە شتێکی کەم قایل دەبوو ئەو شتانەی کە ئێستا هەیە لە پێشان نەبوو بەێ ئاخیر مۆدیل خانیم دەوێ ئاخیر مۆدیل سیارم دەوێ زێڕم دەوێ ئاڵتونم دەوێ خەرک ئەسی بۆ سەفر و سیاعە و خەرک ئەسی بۆ گەڕان ئێ من لەگەوان چی فەرق نییە ئێ باشە بەڵکو بۆ ئەوی کابرای دەرنانی سەفر و سیاعی پێ ناکرێ. بەس پێشان وانە بوو. یانی چاولێکەری هۆکارێکی سەرەکیە لە بۆ جیابوونەوەی؟ هۆکارێکی بۆ جیابوونەوەی ئافرەت ئەی کوری خۆم. زۆر باشە لە جیابوونەوەدا کێ زەرەرمەندی یەکەمە؟ بەلێ لە جیابوونەوەدا زەرەرمەندی یەکەم پیاوەکە زەرەرمەند دەبی ژنەکە زەرەرمەند نەنا یا هەندێک حالەت هەیە ژنەکە زەرەرمەند دەبی یان ئەوە مناڵیان نییە مناڵەکان هیچ هیچ ئەوەیان نییە فەقیرانە کێشیان نییە زەنبیان نییە مناڵەکان لەو عارەی زەرەرمەند دەبن لە هەندە جار هۆیەکەی برێن ئەوەکەی عایدی ژنەکەی لە هەندە جاریش عایدی پیاوەکەی دەبی. ڕێژەی تەڵاق و جیابوونەوە یەکەم خەڵکەکە بێدین بووە ئەوە یەک دووەم شت ئەو مۆبایلە وای لێ کردووە یعنی بەڕاستی ئەو مۆبایلە کەلکی ئەو مۆبایلەشی زۆر زۆر باشە ئەگەر باش بەکاری بینی بەڵام ئەوانە باش بەکاری ناین یعنی هۆکارەکانی بۆ مۆبایل دەگەڕێتەوە یەکەم لە بۆ بێدین دەگەڕێتەوە دووەم بۆ مۆبایل شتوا دەگەڕێتەوە ئەو مۆبایلە سێیەم شتەکیان دانا بە ناوی مافی ئافرەت مافی ژنان بەڕاستی ینی ژنیان ژنیان وێران کرد بە ناوی مافی ئافرەتان ژنیان وێران کرد بەڕاستی. لەبەر چی دەڵێی بە ناوی مافی ئافرەت ژنیان وێران کرد با بزانین لەبەر چی؟ کاکە پێی دەڵێ دەڵێ ئەگەر هەر پیاوەکە چی زاران زاران کابرا لە ماڵێ لەگەڵ خێزانی خۆی بە شەڕیش دەهات بە ماوەشی یعنی بە ماوەی 24 سەعاتی پێک دەهاتن و هیچ لە گۆڕ نەبوو ئێستا پێی دەڵێ دەڵێ ئەگەر پیاوەکە قسەی پێ گۆتی بەغار وەرە شکایەت بکە وەرە لای ئێمە دەرێ ئەگەر پیاوەکەت یعنی قسەی پێ گۆتی شکایەت بکە ئەرێ بەڵێ هەر وایە شتەکە وایە ئەرێ وەڵا بە ناوی مافی ئافرەت بەڕاستی ژنیان وێران کرد و ئەو مۆبایل باسی موبایلت کرد پێم برێ موبایل بۆ هۆکارە بۆ موبایل بە هۆکار دەزانی؟ کاکە هەر هەرچی دەیبینی کچ کچ دەبینی عمری 15 ساڵە 12 ساڵە مۆبایلش پێ 24 ساعت خەریکی فلیم و شتی وایە خەریکی مۆبایل یعنی شتی بەو تەلەفۆن و تەلەفۆن واتە مەبەستەوەیە کە خیانەتی لێ دەکات؟ بەڵێ بەڵێ خیانەت بەڵێ بە تاکید ئارێ وەڵا. ئەی باشە خۆ جاران لە پێشوو باسی کێشە و مشکیلەت کرد باشە خۆ ساڵانی پێشوو کێشە هەبووە لێدان هەبووە قسە پێ گۆتنیش هەبووە لە بەینی هاوسەران بەڵام لەگەڵ یەکتریا ژیاون نەیان هێشتووە تەنانەت دەوروبەریشیان بزانێ. نەیان هێشتووە دایک و بابیشیان بزانی چەند جار شەڕ بووە یانی کەس نییە بڵێ شەڕم نەکردووە لە ماڵێ کەس نییە بڵێ لەگەر خێزانەکەم شەڕم نەکرد یان ژن نییە بلێ لەگەر پیاوەکەم شەڕ شەڕ هەر دەبی بەڵام ئێستا وەک وەک وانەبوو جاران وانەبوو شەڕیش دەبوو یان ئەگەر شتێکیش بوو باە مەسەل پیاوە دوو ڕدێن سپیەک دەچۆ بینیان یان یان ژنەشی بە تەمەن دەچوو پێی دەگوت دوو قسەی لەگەر دەکردن ئاش دەبوونەوە بەس ئێستا لەبەر ئەوەی بە مۆبایلی ژنی پەیدا کردیە بە مۆبایل بەو تەلەفۆن تەلەفۆنکاری بۆ فەیسبووکەی ژنی پەیدا کردیە هەر چۆن چۆن پەیدا کردیەوە هەش دەڕواتەوە. باشە با بە ناوی ئافرەتان یانی با بەرگریەکیش لەوان بکەین ئەوانیش دەڵێن پیاوان زوڵممان لێ دەکەن لێمان دەدەن بەشێکیان تا دەستی بڕوا تا دەسەڵاتی هەبێ زوڵم لە خێزانەکەی خۆی دەکا. بەڵێ هەیە لەویش هەیە من ناڵێم لە پیاویش هەیە بەڵێ لە پیاویش ئێستا پیاویش پیاویش هەر وایە پیاویش دەیبینی ڕۆژی تا ئێوارە سەرخۆشە شەوێ بە سەرخۆشی دەستەوە ماڵێ ئەو ئافرەتەش نەهاق نییە یان ئیش ناکا کار ناکا ئێ ئەو مافرەت ئەو ئافرەتەش پێویستی بە ژیانە پێویستی بە مافە پێویستی بە هەموو شتێکە. ساڵ لە دوای ساڵ ڕێژەی جیابوونەوە لە نێوان هاوسەران ڕوو لە زیادبوونە، بە بڕوای تو هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە؟ سوتەفاهمە یەعنی ئینسان دەبی کە تو ژنی دەینی دەبی بزانی کچی چێ دەینی کە کچی چێ دەینی بزانی هاوتەمەنی خۆت بینی کە ئەتوو لە خۆت گسکەتر دە ساڵت هینا ئەمن و ئەو تێک ناگەین. واتە جیاوازی تەمەن هۆکارێکە بۆ جیابوونەوە؟ 100% هۆکارە 100% هۆکارەکە ئەتوو نەتانی یعنی مەسەلەن مسەیتەر بی یعنی کەواتە ژیانی خۆت لەدەست دەدەی ئەگەر ئەتوو مسەیتەر بووی لەسەر ئەوەی یەکت هینا و گەنجەکەش کە عمری تەواو بوو ژنی هینا ئێستا زۆر بەداخەوە ئەمە شخصی دەناسم گەنجە عمری 15 ساڵە تو هی ژنی نانێنی بابە 15 ساڵی ژنی نانی نییە تەمەنی 15 ساڵ و ژنی هێناوە تەمەنی 15 ساڵە ژنی هینا ئەمە سی ساڵ بووم ئەوجە هینام هەتا تێر عەقڵ نەبم ناینم خۆ ژن هینان موبایلێک نییە بچم تێکچی بچم چاکەمەوە بابە ئەوە مستەقبەلی حەیاتە وە شەریک حەیاتە ئەتو دەبی بزانی دەبی لێک دێەوە ئەتو ماری خۆت کاول دەکەی منداری ئەخسیر دەکەی دوو عیلەی تێک دەدەی ئەو کچە مستەقبەلی دەفۆتێ کابرا گەنجەش نەشکە دەینتەوە ئەو نایە کەشکە بەس ئەدی حسابی ئافرەتەکەی بەرامبەرت ناکەی. یعنی باشە بۆچی لە نێو کۆمەڵگای کوردی ئەو قسەیە تا حدێک باوە تا ئاستێک باوە کە دەڵێ کوڕەکەمان خراپە دەمانەوێت کچێکی باشی بۆ بێنین بۆچی بە دوای کە کوڕەکەیان خراپە بە دوای کچێکی باشدا دەگەڕێن؟ کچە باشەکە کابرای ڕاست دەکا بەس زۆر بەداخەوە وانە ئینسانەکە کە خراپ بوو بەخوای حەفتا ژنیشی لۆ بینی هەر خراپە لە بەرەوەی زمانی باب و باپیرانمان جیلەچی یعنی فەرقی هەبوو قەت ئەمە ناگەینەوان ناگەینە جیریوان سەد ئینسانی بەتەمەند دەبینم لەسەر ئەو شارعی بە حوکمی ئەمن قەدیمم لێرە دەرێ ئەمن وەختی خۆی خێزانی خۆمم نەدیتە دەرێ ئەمن نەمدیتە کە هینایتم ئەو وەختی ڕێز و حرمەت و تەقدیر هەبووە بەس ئێستا زۆر بەداخەوە هەموو بیتە موبایل و سناپ و یەکدری دیتن بۆم باسکە موبایل و سناپ و یعنی هەموو لە ڕێی تۆڕە کۆمەڵاتەکان یەکدری دەناسن هاوسەرگیری دەکەن و دوایش دەبتە تێدایە لە ڕێی با لە ڕێی تۆڕە کۆمەڵاتیەکان با یەکتری بناسن کە لەگەڵ یەکتری لە یەکتری تێگەیشتن چی تێدەچێ ئەگەر هاوسەرگیری بکەن لۆ نمونە لۆ لە تۆڕە کۆمەڵاتیەکان ئەمن لەگە کچەکی عیلاقی دادەنێم دەرێم ئەمن عەفتا دۆنم عاردم هەیە عەفتا ئەوەم هەیە ئەوم هەیە ئەو هەیە ئێکسەس مەقینە هەر دەخەرەتێ ئەو کەواتە ژیانی ئەو کچەی تێکچوو. کەواتە مەسەلەکە لەسەر ئەوەیە ناڕاستیە لە قسەکردنەکەدا. سەد لە سەدی سەد لە سەدی واقع ئەمە دەبینین ڕۆژانە هەموو کەس دەبینی. باشە خیانەت بە هۆکارێک دەزانی بۆ لێک جیابوونەوە؟ بەخۆی خیانەتیش بابەتەکە تەبعەن خیانەت بە سەد لە سەدە خیانەت لە قەدیم و زەمانەوە کە خیانەتی دەکرد دەیان کوشت یعنی من لەگە ئەوەی خیانەت نیمە هەر ئینسانەکە گە لەسەر جودابوونەوە خیانەت بیتن ئەوە حەقی یەعنی سزادانە چی سەد لە سەدی هەیە. ساڵ لە دوای ساڵ ڕێژەی جیابوونەوەی هاوسەران لە یەکتری ڕوو لە زیادبوونە، بە بڕوای تو هۆکارەکان بۆچی دەگەڕێتەوە؟ چەند هۆکارێکی جیای هەیە بەڕاستی یەک لەو هۆکارانە بێمنەتی ژن و مێردەکان لە یەکتر دووش ئەوانەی کە لە دادگایەکان ئیش دەکەن دەزانن کە ڕێژەی تەلاقەکان لەو تەمەنە لەو تەمانانەی کە ئێستا پێڕادەگەن زیاتر لەوانە نەک لە ئەوانەی کۆیتر کەواتە چیە سەرەتا بڕیارداری ئەو کەسانەی بڵێن ئەو ژن و مێردەی ئەو کچ و کوڕە کە بڕیاری زەواج دەدەن یەک لایەنی هەیە ئەویش لایەنی سێکسیە دەبینی کە ئەو لایەنەی تاقی دەکاتەوە مرۆڤ سروشتی وایە بەرەو چێژی تکە دەڕوا دەبینی ئەو دنیای ئێستاش کە کراوەیە بەڕاستی ئەو هەموو مەساجخانە و تایترۆخانە و ئەوانە وەی کردێ پیاوەکان بتۆرێن لە خێزانەکان یعنی ئەو ئەوەی کە ڕووی دەدا نزبەی تەلاقەکە ڕەنگە هەر دەستی دەوڵەتەکی ئەقلیمی تێدابی چونکە کە خێزانەکان لەیەک هەڵوەشانەوە کۆمەڵگایەکەش لەوێک هەڵدەوەشێتەوە کە کۆمەڵگا لەیەک هەڵوەشاوە دەوڵەت دروست نابیتن یەکگرتن لە ناو کۆمەڵگا دروست نابی وەی لێدێ نائارامی دروست دەبی هۆکاریش کەش ئەوەیە. بەس مامۆستا ببورە لەسەر ئەو خاڵە دەمەوێت بوەستم کە سەرەتا باست کرد بێمنەتی ژن و مێرد لە یەکتری مەبەستت لە چی بوو؟ لە ڕووی داراییەوە چونکە بەڕاستی ئیستا کە دەبینی ژن ئافرەتەکانیش هاتینە ناو بواری بازرگانی بازرگانیەکی سەربەخۆیان هەیە یعنی هۆک یەکێک لە هۆکارەکانی ئازادی کەسەکان دارایی سەربەخۆیە یعنی زۆر جاران دەبینی کە دەبینی ئافرەتەکانی ماڵان کە جاران ئیماڵەوە بوون پیاوەکە کار و کاسبی دەکرد هەوڵیان دەدا یەک بگونجێن لەگەڵ یەکتردا یعنی هەر هەم پیاوەکە هەمیش ئافرەتەکە لە بەشەک مافەکانی خۆیان خۆش دەبوون لە پێنا ئەوەی بمینێنەوە زیاتر کە ئێستا ئافرەتەکە سەرمایەکی سەربەخۆی هەیە هیچ منەتی بە پیاوەکەی نییە. ڕەنگە بڵێ قبوڵی ناکەم ئەگەر قسەیەکیشم پێ بڵێ. حەتمەن حەتمەن یەعنی دەزانین چۆنە ژن و پیاوەکان سروشتی خۆیان هاتینە دەرێ یعنی ئافرەتەکە لە سروشتی ئافرەتی خۆی هاتیتە دەرێ پیاوەکەش بە هەمان شێوە کە هەر شتێک لە سروشتی خۆی هاتە دەرێ بەڕاستی تێک دەچیتن ئافرەت سروشتی ئافرەت وەک خۆی جوانە پیاویش وەک خۆی جوانە یعنی ئەوە وای کردووە بڵێ کاکە ئەمن بەشێکم لە تو بەس ئایا ڕەنگە ئێستا لە ئەوروپا بڵێن ئەو شتە هەیە بڵێن ئافرەتەکە خاوەنی سەرمایەکی خۆیتی و پیاوەکەش بە هەمان شێوە بەس ئایا ملەتی مە هێشتا نەگەیشتە ئەو سەقافەت و ئەو تێگەیشتنەی بڵێ ئایا ژن سروشتی چییە پیاوەکە سروشتی چییە ئەمن زۆر جاران وەکو مە مامۆستاینە دەبینین مامۆستایەکانمان هەندێک جار ئافرەتەکان بە هەمان عقلیەتی پیاو هەڵسوکەوت دەکەن. یەعنی پیاو ئافرەت کە بۆ باڵادەست هەمان عەقلیەتی پیاو بەکاردێنی هەمان هەڵسوکەوتی پیاوەکان یان پیاو سەلاری بەکاردێنی لە ئافرەتی دێچتە دەرێ. لە ئێستادا لە هەرێمی کوردستان دەبینین هاندانێک هەیە، جۆرێک لە هاندان دەبینین بۆ ئافرەتان کە ئەویش کارکردنیانە، هێنانە دەرەوەیانە. دەپرسم سوود و قازانجی هێنانە دەرەوەی ئافرەتان بۆ کارکردن چییە بۆ کۆمەڵگا؟ من وەکو یانی ڕەئی خۆم بەڕاستی ڕەنگە کەسێک بڵێتن کەسێکی دواکەوتووە یان بەس ئەوەی ئەمن بزانم سا لە زۆر وڵاتانیش توێژینەوەیان کردێ بە تایبەتی لە بەڕیتانیا و ئەمریکا ئەوانە کاتێک ئافرەتان هینا نابواری بسنس کە پیاوەکانیان لە جەنگ لە دەستدا ویستان ئەو فەراغی بە ئافرەت پڕ بکەنەوە هەبوو ئافرەتەکانیان خستە ناو ئیش بەس ئەوان تووشی چ ئاستەنجێک بوون دەڵێ ئەمە ئافرەتەکامان هاویشتە ناو ئیش بەس و هۆکارەکەی ئەوە بوو کە زەواج نەما ڕێژەی تەلاق زیادی کرد منداڵەکان لە بری ئەوەی پەروەردەی ژێردەستی دایکیان بوون بوونە پەروەردەی ڕەوزەکان ئێستا ئەوان دەناڵێنن لەبەر ینی لەبەر ئەو کێشەی ڕەنگە کێشەی زۆریش بڵێن ئەو ڕێژەی تەلاقی کە هەرێ لە هەرێمی کوردستاندا هەیە بەشێکیان بگەڕێتەوە لۆ ئەو لۆ ئەو هۆکارەی. زۆر باشە بەشێک لە هۆکارەکانی جیابوونەوە ڕێژەی تەڵاق ئەوەیە کە لە هەرێمی کوردستان بۆ ناپاکی هاوسەران دەگەڕێتەوە دەپرسم بۆچی ئەو ڕێژەیە یان بۆچی ئەو دیاردەیە لە نێو ئێمەدا هەیە ڕەنگە لە وڵاتانی دیکەشدا هەبێ بەڵام بۆچی لە نێو کۆمەڵگای کوردی کە خۆمان بە کۆمەڵگایەکی مسوڵمان دەزانین پابەندین بە ئاینی ئیسلامەوە، بەڵام بۆچی ئەو دیاردەیە هەیە؟ ناپاکی هاوسەران لە یەکتری. بە خۆی دەزانیت چۆن ناتوانین ئەمە بڵێین هەموو هۆکارەکەی ناپاکیە بەڕاستی هۆکاری زۆرە. هۆکاری زۆرە بەس ناپاکیەکە ڕەنگە ئەمە ناومان لێ نایە ناپاکی ئەگەز لە لە ڕاستیش لێی بکۆڵیەوە ناپاکی نییە هۆکاری ئیهمال کردنی کەسەکانە چونکە خودی مرۆڤ مرۆڤ سەتا پەنجای لە ماددی پێکهاتووە سەتا پەنجاشی لە لایەنی ڕۆحانی ئەو کەسەی لەگەڵی دەژی فەرامۆشی دەکات چ دەکا کەسی بەرامبەر ناچارە هەم ڕەگەزی نێرینە هەمیش مێینە ئەو فەراغەی بە کەسێکە پڕ دەکاتەوە یەعنی خیانەتەکە یەکسانە ئەوە نیە بڵێی وەڵا بەس لە ئافرەت هەیە یان بەس لە پیاو هەیە. واتە مەبەست لێی ئەوەیە کە پێویستە گرینگی بە یەکتری بدەن، پێویستە لەگەڵ یەکتریدا بەسۆز بن، خۆشەویستی و موحیبەت بە یەکتری ببەخشن. بالفعل دەزانی چۆنە دوو شت هەیە لە ژیاندا ئەگەر ئەتوو بێت و هاوسەنجەک ڕانەگری هەموو هەڵس و بڵێن هەموو هەوڵ و ماندیبوون و هێز و توانایەکە لە بۆ پەیداکردنی پارە پارە و سەرمایەداری و بسنس بیتن ناتوانی بەڕاستی پەیوەندی سۆزداری و خۆشەویستی لەگەڵ خێزان و منداڵەکانت دروست بکەی مرۆڤ توانایەکی دیاریکراوی هەیە. ئستا مرۆڤەکان زۆر لە زیاد پێویست هەوڵ دەدەن لۆ کۆکردنەوەی. یەعنی لە سەر لە لە سەردەمی سەرمایەداری بەڕاستی ژیان نییە. بەس هیلاکەتە مرۆڤەکان دەبنە ئامێرەکی پەیداکردنی پارە ئەویش لە پێناو ئەوەی کۆمپانیایەکان زیاتر قازانج بکەن. یەعنی فەرموو ئێستا وەی لێ هاتیە شەوانیش هەتا دوازدەی شەو خەریکی پارە پەیداکردنن، دوکانەکان هەیە، بازاڕکردن هەیە، ئایا چ وەختەک ئەو کابرایە دەتوانی لەگەڵ خێزانەکەی دانیشی، لەگە منداڵەکەی دابنیشی، ئەو کەسەی دێ بازاڕ دەکا لەبەر لە جیاتی ئەوەی بازاڕ بکا ئەو کاتەی لەناو بازاڕەکان بە یانی بەسەر ببات و پارەی خەرج بکاتن دەتوانی ئەو کاتە لەناو ماڵ و منداڵەکەی خۆی دابنیشین باس باس با یانی چی باس لە چیڕۆکچی ژیان بکەن باس لە بابەتە کۆمەڵایەتیەکان بکەن لە ئەدەبیەکان بکەن یانی بەڕاستی لە سەردەمی سەرمایەداری مرۆڤ داڕمایە یانی ئەمە ناومان مرۆڤە بەس مرۆڤ نەماینە بووینە ئالەتەکی ئاسن بەبێ ئەوەی هەست ڕۆح هەمووی دامرکایە یانی لە ئەڵمانیا لە لەسەر پاش کۆتایی جەنگی جیهان ئەڵمانیا دوو ڕێگای لە پێش بوو یەکیان ڕێگایەکەی دیکارتە کە مرۆڤەکان بەرەو هۆشیاری و خۆشەویستی بڕۆن ڕێگایەکەی تکە جۆن لیو بوو ئەوان هەستان چیان کرد لۆ جۆن لیو گۆتی نا ئەمە مرۆڤەکان بەرەو ڕووکەشی دەبەین و یعنی لە ڕووکەش زۆر بە جوان بە دیار بکەون بەس لە لایەنی ڕۆحیەوە هەمووی وێرانە ئەوجا هەستان چیان کرد ئەو ئەو ڕێبازەی دیکارتریان دیکارتیان وەلانا بە دوو جۆن لۆی کەتن ڕووکەشی سیارەی جوان خانی جوان پارەی جوان بەس لە لایەنی ڕوحەوە ئەوانە هەمووی دامرکان یعنی خو ئەو ڕۆحی مرۆڤایەتی نەما ئەو ڕۆحی خۆشەویستی نەما خێزان نەما هەموو شتێک لە بەریەک هاتە دەرێ. پەیوەندی بە مەسائیلی کۆمەڵگا و یانی مەشاکلەکانی هەیە بە نسبەت تەڵاق جیابوونەوە هۆکاری زۆرە بەڕاستی یانی ناتوانانی تهدیدی کەی بە یەک هۆکار. زیاترینی بە ڕەئی من سەرەکیترین هۆکار مەسەلەن لایەنی پابەند نەبوونە بە ئاین بەڕاستی کۆمەڵگای مە یعنی مع الاسف بەرەو بێدینی دەڕوا یعنی ئەگە بێت و پابند بی بە ئەرکانەکانی ئاینی ئیسلام مەسلەی تەلاق ئەوها زۆر نابی لەوانی هۆکاری تکەش تکاش هەبی مەسائلی مۆبایل و فەیسبوک و تەکنەلۆجیا واتە تۆڕە کۆمەڵایەتیەکان بە هۆکارێک دەزانی بۆ لێک جیابوونەوە؟ ئەکید ئەکید ئەوەش هۆکارەکە نارێم تۆڕە کۆمەڵایەتەکان خراپە بەس لایەنی سلبی ئیجابیشی هەیە بەس بەداخەوە ملەتی مە حتا پێی بکرێت جانبی سلبیەکەی وەردەگری جانبی ئیجابیەکەی وەرناگری جانبی ئیجابیەکەی فەرامۆش دەکا جانبی سلبیەکەی یعنی تەئسیریشی لێ دەکا یانی لە هەڵسوکەوت و لە بڕیاردان و لە مەسەلەی ژیان یعنی ئەمە زۆر زۆر بەوە متەئسیرین کۆمەڵگای غەڕبی تەقلید دەکەین کاکە لە شتی باش تەقلیدی کە لە تەکنەلۆجیا تەقلیدی کە ئەمە نا بەس لە شتی مەسائلی مەظاهر و شتی بەسیت کە تەئسیر لە ژیانیشمان دەکا ئەوەش هۆکارەکە لۆ ئەوەی کە جیابوونەوە زۆر بووە. باشە یەک لە هۆکارەکانی دیکە پێت وانیە تەداخول کردن تەداخول کردنی کەسی سێیەم یان دەوروبەرە لە بەینی هاوسەران کە وا بکات لێکتری جیا ببنەوە؟ ئەوەش هۆکارەکە بەس نابتە هۆکارەکی سەرەکی یانی پارە و پارە و سەرۆت و سامان بە هۆکار دەزانی؟ ئەوەش تەبعەن هۆکارەکە بەس ئەوەش هەر نابتە سەرەکی بەڕای من سەرەکیەکە پابەندبوون بە ئاینە دوو باش بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکانە ئەگەر ئەو دوو شتە هەبوو لەو فەڕەضەن لە پەروەردەکی باش کرا ئەگە تەڕەفی سێیەمیش تەداخول بکات تەداخولەکەی ئەوها بە قوت نابی ئەگە پەروەردەکە مەزبوط بی پەروەردەکە مەزبوط نەبی ئەدنا تەداخول تەسیر لە ئەوەی خێزانی لە ئێستادا لەو بارودۆخەی کە ئێستا ئێمە تێیداین چۆن بتوانین یان چی بکەین بۆ ئەوەی ڕێژەی تەڵاق، جیابوونەوەی هاوسەران لە یەکتری کەم ببێتەوە؟ تەبعەن وەکو کە بیدایەت باسم کرد کە هۆکارەکە چییە کە تەشخیصت کرد کە چییە تەبعەن دەبێ عیلاجش لۆ تەنها ئەوەیە پابەند بین بە ئاینی ئیسلام بەڕاستی کە ئاینەکی پاکە ئاینەکی کە ژیانی خۆمان ئاسان دەکا خۆش دەکا بەسیت دەکا یعنی لە مەسا لە مەشاکل و لە تەلاق و لەو شتانە دوورمان دێخی دوو هەروەها پەروەردە پەروەردەی خێزانی ئەگە بێت پەروەردە چی باش بی بزانین کو سوود لە لەو مۆبایلە وەگرین لە تۆڕە کۆمەڵاتیەکان وەگرین ئەوەش مهمە طبعا لایەنی تەدەخولی تەڕەفی سێیەم و یان مەسائلی دارایی ئەوەش هەیە بەس بە دەرەجەی بە ڕەئی من دووەم و سێیەمە یانی هۆکارە سەرەکیەکە وە ڕەئی من هەر ئەو دوو هۆکارە زیاتری نییە. بە بڕوای تۆ وەکو گەنجێک هۆکاری زۆربوونی ڕێژەی تەڵاق بۆچی دەگەڕێتەوە؟ لێکتێنەگەیشتن سەرەکی بابەتەکەیە. چی دیکەش؟ لێکتێنەگەیشتن، بگرە نەگونجاندن، درپیسی، غیرەکردن بەلایەک، درپیسیش بەلایەک. ئینسان ئەگەر لێک تێنەگات درپیسی دێتە گۆڕ. یەعنی کەس مورتاح نابی لە یەک. بۆچی دڵپیسی بە هۆکار دەزانی؟ نەبوونی ئیمان لە دڵ. پێت وانییە بەشێک لە هۆکارەکانی جیابوونەوەی هاوسەران بۆ نەبوونی پارە دەگەڕێتەوە؟ حەتمەن ئەوەش بەلایەک. ئەگەر ئینسان مێشکی خۆی بکاتەوە، مێشکی خۆی فراوان کا، ئەوە نەبوونی پارە قەت نابتە مشکلەک. هیچ کاتێکیش. ڕاستە لە سەرووی هەموو شتەکەوە ئینسان نابێ موحتاجی دەستی یەشکە بی. نە ئافرەتەک پێی خۆشە و نە پیاوەکیش. بەس زروفەکەش ئەوها بینیتن، ئەوەش قسمەت و خێری خودایە. تا چەند بە گرینگ دەزانی هاوسەران لەگەڵ یەکتری یانی لە لەو ژیانەی کە تێیدا دەژین بە ئارامگر بن لەگەڵ یەکتری لەسەرخۆ بن بۆ نمونە کە ئەو ژیان هەموو ژیانێک سەختی تێدایە ناڕەحەتی تێدایە لەسەر ئەو ژیانە ئارام بگرن بۆ ئەوەی لێکتری جیا نەبنەوە و منداڵەکانیش زەرەرمەند نەبن. پێش هەموو شتەک ئینسان ئەگەر فکری مردنی هەبیتن هەموو ئەو شتانە بەلا دەنێت و تەنها دین و ئیمان و ماڵ و منداڵی خۆی لە پێش هەموو شتەکەوە دادەنێت ئەوەش دەگەڕێتەوە دووبارە سەر بێدینی بێ ئیمانی لە دڵ. ساڵ لە دوای ساڵ ڕێژەی جیابوونەوە، تەڵاق، لە بەینی هاوسەران زۆرە، بە بڕوای تو هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە؟ بەداخەوە بریا ئەو پرسیارە پرسیارەکە لە جێی خۆیە ئەوە یەک لە کارەساتدارەکانە کە بەسەر خۆم هاتیە بریا وا نەبایە بەس ڕووی دایە و ڕوو دەدا و ڕوو لە زیاد بوونە. چۆن؟ ڕوو لە زیاد بوونە ڕوو لێک تێک نەگەیشتن یەکێکە لە سەبەب هەرە ڕئیسیەکانی ئەو گەنجانەی ئێستا پێ ڕادەگەن. نازانن بەڕاستی نازانن هاوسەرگیری مانای چییە یعنی بەس ڕۆ لایەن وای بدەگەنی و ئافرەکە و زلک لە بەکردنەکەیە لایەن وەر بەس ئەوەندەیە بەس نا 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 ئەوانە لێک دێگەیشتن مانای ئەوە نییە کە یەکێک لە بۆت ببینتەوە بڕۆ داخوازی کە نا پێویست بەوەی دەکاتن بە خۆت تێگەیشتنێکی زۆر چاکرد لەگەر ئەو کەسێک کە دەبتە شەریکی ژیانت شەریک گیان چونکە ئەوە ئەتوو ڕۆژێک ڕۆژان ماڵێکی پێک وەدەنی ئەو ماڵە منداڵی پەیدا دەبیتن داوا دەکەم داوا دەکەم داوا دەکەم پەلە نەکرێت لە زەواج پەلەکردنی لە زەوانی گەنجان لە بە دیتنی ڕۆژێک و دوو ڕۆژ کۆرە کارەساتە کارەساتە هەر دیتت و باکە جوانی لەشت نییە ئەخلاق و شەرەف لە پێش هەموو شتەکانە لێک نەرێ جوانی ناخورێ بەنانی بە شەرەف و ئەخلاق بنیای دروستکردنی عائلەکی ڕێک و پێکە ئەوە ئەساسەکەی نەک ئەتوار ببینەوە لە جادێ و نا بەس بەجێی کەسی نەکەی زەواج بن نەکەی بەجێی کەس بکەی کوڕە بە عقلی خۆت و بە فکری خۆت داکم لۆی دیتمەوە خارم لۆی دیتمەوە نا بە خۆت بە عقلی خۆت دیاری بکە تێ لێک تێگەیشتن. دەڵێن ئەوانەی کە بە خۆیان دەبیننەوە واتە بە خۆیان کەسێکیان دەستنیشان کردووە زۆربەی جار شکست دێنێ. زۆر نا ئەخر ئەمن نارێم کە بە خۆت دیتەوە ئەو چکو عادە و تەقالیدی مە هەندە تشت هەیە قبوڵ ناکا بە خۆت دیتەوە با لێکتێگەیشتن مەقسەد هەموو پاشەڕۆکانی خۆتی لۆ نیشان بکە ئەویش باش بناسە لە عائلەکی ڕێک و پێک بی بەس وەڵڵاهی شەرتیش نییە بەس ئەمن جوانی نەکەنە قیاس جوانی نەکەنە پێوەرەک لە بۆ هاوسەرگیری ئەبەدەن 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 نە ئەخلاق و شەرەف عائلەکی چاک بەس تێکەیشتن ئەوەتە لەگە داک و بابەتی چاک زەواج بکری لەگە داک و بابی عائلەکەی زۆر چاکە لێک تێگەیشتن نەبی نەکەی لەگە یەکێکی پێی ناکەس بکچە نەزانی و تێگەیشتن زۆرە من دەردەکی زۆرم ناڵاندیە. واتە تۆ دەڵێی یەکەم جار دایکەکە ببینن ئەوجا دوای کچەکە بخوازن؟ ئارێ واللە ئا بزانی بزانی کچی کێیە بزانن کچی کێیە گورە داک ئەساسە داک بزانن ئیشێ لە چ عائلە چیە ئەوجا بتانن هاوسەرگیری لەگە دروست بکەن زۆر شەرتە. وەڵای جیابوونەوە یەکەم هۆکار ئەوە لە موبایلە. بۆچی موبایل بە هۆکار دەزانی؟ ئەکیدم لەگەڵ سۆشیال میدیاکانتە. بەرێ زانین کوا ئێستا مۆبایل لایەنی باشی و خراپی هەیە وانە هەیە توانی بە باشە بەکاربی هەیە بە لای خراپە ئێستا مۆبایل کە درێن مۆبایل لە ڕووی مەسەرن دەبینی ئافرەتە لە ڕووی برین خیانەتی زەوجیە تێدەگەی یعنی هە مۆبایل هەروایە هۆکارات و سبنێکەوە دەکە لێک جدابینەوە کابرا دەبینی چەند ساڵەکە ژنی نابێک و ئاسونە ئافرەتەکە پێی هەردەخلیسکێ تووشی هەڵەیەک دەبیتن ئەوە سەرەتایەکە کە مۆبایل وا دەکا لێک جودا بنەوە و زائیدەن ئەم زروفەش یانی خەڵک. باشە پێم بڵێ خۆت هیچ ڕووداوێکی لەو شێوەت بینیوە کە چ پیاوێک خیانەت لە ئافرەتەکەی بکات چ ئافرەتێک خیانەت لە پیاوەکەی خۆی بکات؟ ئێ تەبعەن زۆرە ئەگەر بەخۆشم مەسەلەن نەشم دیت بەس هەیە یانی شتی وا زۆرە دەتوانین مەسەلەن ئێستا دەچێ مەحکەمەکان درێن لە چەند سەعاتێک چەند تەلاق هەیە یانی ڕێژەی مارەبڕینەکە کەمە تەلاقەکە زۆرترە هەموو سەبەبەکە ئەو زروفەیە خەڵک زوو بە قەناعەتی من زووش زوو بەنی بە شوودانی ئافرەت زۆر زۆر کارەساتە دەبینیە تو کە ئافرەتێک لە شازدە و حەڤدە بە بە شووی دەدا و ئافرەتە تێر عەقڵ نییە هەستا مەسەلەن بە مۆبایلی دەبینی کابرا زەواج دەکاتن و لە خۆشیدایە ئەویش ئەو تاقیکردنەوەی دەکا بەڕای من یعنی کە لێک جودابوونەوە زوودان بە شووە دەبێ ئافرەتێک بڕکتێک تێر عەقڵ بی. بۆ کوڕەکەش بە هەمان شێوە. تەبعان ئەدی کو ئێستا ئێمە ڕێزم یە گەنجی ئێستا کا دەزان ئادای ژن و پیاوەتی دەزان ئادای عائیلی دەزانی نازانیتن کابرا پێشترە من دەزانم هەیە لە 16 عەبدە سال ژنی هینایە چ مشکلێکی نەبووە و الحمدلله کوڕ و کیژ هەموو جاعێرە و بێ بەس ئێستا کە کارەساتە کابرا لە 16 کیژی بە مێردە کوڕی هەژدە سال ژن دێنی کارەساتە لە ئادابی یعنی ژن و پیاوەتی نازانن تێدەکەی. واتە تۆ بە شوودانی کچان لە تەمەنێکی زوو یان ژن هێنان بۆ کوڕان لە تەمەنێکی زوو بە هۆکارێک دەزانی بۆ لێک جیابوونەوە؟ هۆکاری سەرەکی و زائیدەن مۆبایلیش ئەوە دووە سەرەکیە کە وا دەکا تەلاق زۆر بی لێک جودابوونەوە زۆر بی خیانەت زۆر بی باشە ئەوە ئەی چی بکەین بۆ ئەوەی ئەو ڕێژەی تەلاق کەم ببتەوە چۆن بتوانین ڕێژەکە کەم بکەینەوە؟ تۆ ئەزانی چیە ئەتوو ئەوەلەن ئەوچی گۆتمان ئافرەتەکی زوو بە شوو نەدەی ئوو بشزانی لە دێیە کێ بزانین لەگەر کێ تێکەر دەبی ئایا ئەو کوڕە توانای هەیە کە تو لەگەریان تێکەر بۆ عایلە توانای هەیە لەگەری تێکەر بی چۆ ئێستا تو بە قورئان نازانین کە چیژی لە چێ نازانین لە چێ نازانین لەگەر چێ تێکەر دەبی هەرچی هەرچی لیداتەوە کارەسات ئێستا بەڕای من دی بزانین لەگەر چێ تێکەر دەبی. بەڵێ ئازیزان و خۆشەویستان ئەوەی بینیتان ڕاو سرنجی بەشێک لە هاوڵاتیانی شاری هەولێر بوو کە باسیان لە هۆکارەکانی جیابوونەوەی هاوسەران کرد لە یەکتری واتە تەڵاق کە دەبینن ساڵ لە دوای ساڵ ئەو ڕێژەیە ڕوو لە زیادبوونە. چەند خاڵێکیان باس کرد، چەند هۆکارێکیان باس کرد، لەوانە. پابەند نەبوونیان بە ئاینی پیرۆزی ئیسلام بە شێوەیەکی جوان و ڕێک و پێک و دووەمیان ناپاکی هاوسەران لەگەڵ یەکتری، خیانەتکردنیان لەگەڵ یەکتری و خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان و نەبوونی پارە و سەرۆت و سامان و هەروەها خاڵێکی دیکە کە باسیان کرد تێنەگەیشتنە لە یەکتری کە لە یەکتری تێناگەن و خاڵێکی دیکەش کە بەلای هاوڵاتیانەوە گرینگ بوو ئەوە بوو کە تەمەنیە کچان و کوڕان شیاو بوون بۆ هاوسەر بۆ هاوسەرگیری پێکهێنانی پرۆسەی هاوسەرگیری بۆ ئەوەی لە تەمەنێکی زوودا نەچنە ئەو پرۆسەیە تا لە یەکتری جیا نەبنەوە. ئەمانە و کۆمەڵێ هۆکاری دیکەش هەبوون کە هاوڵاتیان باسیان لێوە کرد. لە تۆی بینەریش دەپرسم کە لە ماڵەوە دانیشتووی یان ئێستا ئێمە دەبینی هۆکارەکانی زۆربوونی ڕێژەی تەڵاق بۆچی دەگەڕێننەوە؟ تا تەوەرێکی دیکە هەمووتان بە خوای گەورە دەسپێرم خواتان لەگەڵ.